من دەمەوێ ببمە شەڕڤانێک لە دڵی قەندیلدا بنووم، ببمە شاهینێک گۆیژە تەی بکەم، ببمە سوارچاکێک و بگەڕێمەوە دیاربەکر. زۆر لە کۆڵانەکانی غەریبم و زۆرێکی تریش. من موشتاقی ئەو عەردەم کە دووبارە لێی لەدایک دەبمەوە. سروشت چەندە لە من ئەکات وا لەگەڵ ئازارەکانم ڕایهێناوم. من دەزانم ڕق و خۆشەویستی دوو هەستی بەدەر لە سیاسەتن، بۆیە دەگەڕێمەوە باوەشی شیعر. کاتژمێرەکەمان کردبووە نیشانەی تەمووز، زستان هات و کات نەسووڕایەوە، چرکە چرکە دوای تەمووز دڵتەنگی دەستی پێ کرد. پەنجەرەکان بە ئاسنی عەشق توند کران. هەی نازکێ و نازدار هەی هەڤالێ کەڤیۆکێ یارێ. دەلالا دلێ مش مرابینێ. ناڤێ ئەسمەرام خانە. ڕەنگ زەردم لێو بەبەرم ئەلە یار ئەلە یار دەناڵم. خانەی فەرهەنگی شین وەکو نەریتێکی هەموو ساڵانەی خۆی هەڵدەستێت بە یادکردنەوەی شەوی یەڵدا کە کۆتا شەوی پاییز و درێژترین شەوی ساڵە، وەکو شەوێکی لە ناو کورددا شەوێکی ئەدەبیانە و کەشێکی شاعیرانە دەڕەخسێنین لە بۆ خەڵکی ئەو دەڤەرە و هەموو ساڵێک ئەو یادە دەکەین و لە خانەی فەرەنگی ئەو ساڵیش پێمان پاش بوو وەک هەموو ساڵەکانی تر ئەو یادە بڕازێنینەوە بە داوەتکردنی کۆمەڵێک شاعیر و گۆرانی بێژ و نووسەری ئەو مەنتیقەی ئێمە وەکو خانەی فەرەنگی شین ئەو یادانە وەکو ئەرکێک دەبینین لەسەر شانی خۆمان کە یادیان بکەینەوە هەموو ساڵێک و ئەو ساڵیش بەماشمان زانی کە یادی ئەو شەوە بکەینەوە و کەشێکی ئەدەبیانە بۆ خەڵکی ئەو ناوچەیە بڕەخسێنین. خۆشبەختانە ئەو مۆمسازانەشی دەبنە شاعیر حەز دەکەن دنیا بکەن بە گورزەیەک لە ڕووناکی. هەرگیز هەرگیز شانازی بە ستالینەوە ناکەن بۆ نازیەکان.